ئەمرۆ براکی خۆشەویست ئەندامەکی بەتوانە و هزرمەند و خاوەن هەڵوێستێکی مەردانە و نیشتیمان پەروەرانەمان لەدەستدا. ئەمرۆ مەرگی دکتۆر شوان قەلادزی سەرۆکی فراکسیۆنی بزۆتنەوەی ئیسلامی کوردستان لە ناخەوە غەمبار کردین. خوا لێ خۆش بوو دکتۆر شوان قەلادزی هەمیشە دەنگێکی بەرزی ڕاستگۆیی و دادپەروەری لێبوردەیی داکووکی کار بوو بۆ مافی خەلکی کوردستان. بەناوی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، ئێوەی بەڕێز پەرلەمانتاران، گشت فراکسیۆنەکان، سەرجەم ئەندامانی پەرلەمان، سەرخۆشی لە خۆمان و بنەماڵە و کەسۆکاری خوا لێ خۆش بۆ دکتۆر شوان قەلادزی و بزۆتنەوەی ئیسلامی دەکەین. بەڕێزان، ئێمە بەڕاستی سەبووریمان بۆ هات کە بینیمان پەرلەمانتارەکانمان ڕێز لە ماندووبوونی هاوپیشەکانی هاوکارەکانی خۆیان ئەگرن. ئەمە سەبوورێکی گەورە بوو بۆ ئێمە بە تایبەتیش لەم هەلومەرجەیە کە کوردستانی تێکەوتووە. بەڕاستی ئێمە تەنها ئەوەندە ماوە بڵێین ئەم پیاوە بەڕێزە لەناو ئێمەیە کەسێکی ناوازە بووە، کەسایەتێکی ناوازە بوو، هەمیشە خاوەنی ڕێی خۆی بوو لە سەرکردایەتی بزوتنەوەیە کە ئێمەدا ئەنیشتین. هەمیشە ئەوەی لە بەرچاوە گرت کەوا بەرژەوەندی خەڵک، بەرژەوەندی کوردستان بەدەر لە بەرژەوەندی تەسکی حیزبایەتی ئەوانە ئەوەی لە بەرچاوە گرت. بۆیە ئێمە لە سەرکردایەتی بزوتنەوەی ئیسلامی تەواوی ئازادیمان پێدا بوو کە چۆن ئەدای کاری خۆی ئەکا لەناو پەرلەمانی کوردستانە بەو شێوەیە ئەدای کاری خۆی بکات. بۆیە کاکشوان تەنها خەسارەتێک نەبوو کە لە بزوتنەوەی ئیسلامی کەوت، بەڵکو خەسارەتێکی گەورە بوو لە کاری پەرلەمانتاری لە کوردستانە. لەخوای گەورە داواکارین کە شوێنەکەیمان بۆ پڕ بکاتەوە و لەخوای گەورە داواکارین کە لە گوناهەکانی کاکشوان خۆش بێەوە بە بەهشتی بەرین شادی بکە.